خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست بابەتی ئەوڕۆمان بابەتی دووەمە لە کەرتی یەک لە ڕێکخستنەکانی لەشی مرۆڤ ئەویش بریتیە لە ئەندام و کۆئەندام دەرسی ڕابردوو باسمان کرد گۆتمان لەشی مرۆڤ لە خانە پێکهاتیە پاشان خانەکان دەبنە شانە شانەکانیش دەبنە کۆئەندام دەبنە ئەندام و ئەندامیش دەبێتە کۆئەندام پاشان کۆئەندامیش لەش ئێستا کە باس لە ئەندام و کۆئەندامەکان دەکەین سەرتا باس لە ئەندام دەکەین دەرسی ڕابردوو باسمان لە شانەی کرد گوتمان شانە پێکهاتیە لە کۆمەڵێک خانەی هاوشێوە هەڵدەسن یاخۆ ڕادەبن بە بەجێهێنانی فرمانێکی دیاریکراو بۆ نمونە دەمارە شانە فرمانیان گواستنەوەی دەمار ڕاگەیانەکانە ماسولکە شانە فرمانیان گرژبوونی گرژبوونە یاخود جولە بە ئەندامەکان لێژ دەبەخشن ئیتر دەرسی ڕۆژ باس لەس دەکەین باس لە ئەندام دەکەین ئەندام لە چ پێکهاتیە ئەندام بریتیە لە کۆمەڵێک شانەی هەمەجۆر واتە شانەی جۆراوجۆر شانەی جۆراوجۆر لەو چوار شانەی کە باسمان کرد کە پێکەوە کار دەکەن بۆ بەجێهێنانی فەرمانێکی دیاریکراو. بۆ نموونە گەدە واتە stomach، گەدە، ئەندامێکە لە شێوەی توورەگەدایە، لە هەر چوار جۆر شانە پێکهاتووە کە تیایدا خۆرەکە مادەکان تێکەڵ بە ئەنزیمەکانی هەرس دەبێت. کەواتە گەدە ئەگەر بێت و گەدەی تەماشاکەینێ ئەندامێکە لە شێوەی توورەگەدایە لە چوار جۆر شانە پێکهاتیە لە چوار جۆر شانە پێکهاتیە. دیوی ناوەوەی گەدە ڕووکەشە شانەیە، پاشان تەبەقەیەش کە دێ بریتیە لە لووسە ماسولکە، لووسە ماسولکە، پاشان چینی دەرەوە دێت کە بریتیە لە بەستەرە شانە توندوتۆڵی دەکات. ئەم ڕووکەش شانەی ناوپۆشی گەدە فرمانی تایبەتی خۆی هەیە و ماسولکەش فرمانی تایبەتی خۆی هەیە و بەستەریش فرمانی تایبەتی خۆی هەیە و هەروەها گەدەش دەماری پێوەبەندە. بۆ نموونە هەندێک جار ئازاری گەدەمان هەیە، چۆن هەست بە ئازارەکەی دەکەین؟ بە واسطەی ئەو دەمارە خانانەی کە بە گەدەوە بەندن ئێمە ئازارەکان دەگوازێتەوە بۆ دەماخ لەوێش هەستی پێ دەکەین. کەواتە گەدە ئەندامێکە لە چوار جۆر شانەی جیاواز پێکهاتووە و لە شێوەی تورەگەکدایە، فرمانی خۆراکە مادەکان تێکەڵ بە ئەنزیمەکانی هەرس دەکات. کەواتە ئەوە نموونەیەکە لەسەر ئەندام، ئەندامەکانی لەشی مرۆڤ زۆرن. کەواتە گۆتمان گەدە ئەندامێکە لە شێوەی تورەگەدایە لە هەر چوار جۆر شانە پێکهاتووە کە تیایدا خۆراکە مادەکان تێکەڵ بە ئەنزیمەکانی هەرس دەکات. نموونە لەسەر نموونەمان هەیە لەسەر ئەندامەکانی دیکە بۆ نمونە ئاگاداربن قوتابیانی خۆشەویست ئەمە زۆر زۆر گرنگە نمونەی دیکە لەسەر ئەندام تەماشا دەکەین دڵ ئەندامە دڵی مرۆڤ ئەندامە و هەروەها خوێنبەر و خوێنەرەکان ئەندامن بۆچی خوێنبەر و خوێنەرەکان بە ئەندام دادرێن چونکە تەماشا دەکەین دیواری لولەکانی خوێن تەماشا دەکەین لە سێ چین پێکهاتووە ماسولکەی تێدا هەیە ڕووکەش شانەی تێدا هەیە و هەروەها بابێ بەستەرە شانەشمان هەیە لەوانە دڵ جگەر خوێنبەر و خوێنەرەکان و ڕیخۆڵە باریکە و پێست و ماسولکە و پەنکریاس ماسولکەش بە ئەندام دادەنرێت ماسولکەش بە ئەندام دادەنرێت پەنکریاس چربدا ئەمانە هەندێک نمونەی دیکەن لەسەر ئەندام. لێرانە پرسیارێکمان هەیە دەرێ ئایا ئەندامەکان بە تەنها کار دەکەن؟ بۆ نمونە تاکە ئەندامێکی وەکو گەدە بە تەنها کار ناکات فرمانەکانی کۆمەڵێک ئەندام بەیەکەوە کە کۆئەندام پێک دێنن کاری یەکتر تەواو دەکەن کەواتە ئەمانە هەموویان پەیوەندیان بەیەکەوە هەیە دەرێ نەخێر هیچ ئەندامێک بە تەنها کار ناکا بەڵکو کۆمەڵە ئەندامێک پێکەوە کار دەکەن و کۆئەندام پێک دەهێنن، بۆ نموونە تاکە ئەندامێکی وەکو گەدە ئاسایی بە تەنها کار ناکات، بەڵام فرمانە فرمانەکانی کۆمەڵە ئەندامێک فرمانەکانی فرمانەکانی کۆمەڵە ئەندامێک کە کۆئەندام پێک دێنن فرمانەکانی کۆمەڵە ئەندامێک ئەگەر بێت تەماشاکەینێ فرمانەکانی کۆمەڵە ئەندامێک کە کۆ پێکەوە کۆئەندامێک پێک دێنن یەکتری تەواو دەکەن، کاری یەکتری تەواو دەکەن، یەعنی بۆ نموونە هەر لە دەمەوە بگرە، سورێنچک، گەدە، ڕیخۆڵە باریکە، هەموو ئەمانە ئامانجیان چییە؟ ئامانجیان هەرسکردنی خۆراکە، کەواتە هەریەکە ئەندامی جیاواز بەڵام فرمانەکانیان چییە؟ کاری یەکتری تەواو دەکەن ئەویش هەرسکردنی خۆراک دەبێت. بەڵێ پێکەوە پێک دێن کاری یەکتری تەواو دەکەن کە ئەویش فرمانێکی دیاریکراوە ئەویش جێبەجێ دەکات. لە کۆئەندامی هەرسدا بۆ نموونە بۆ نموونە تەماشا دەکەینە گەدە، ڕیخۆڵە باریکە، جگەر، پەنکریاس. ئەم چوار ئەندامە زۆر لە یەکەوە نیزیکن. هەر چوار ئەندام فرمانیان ئامانجیان هەرسکردنی خۆراکە. بۆ نموونە گەدە. گەدە گۆتمان لە شێوەی پێکهاتەیەکی تورە گەدەیە فرمانیان خۆراکە مادەکان تێکەڵ بە ئەنزیمەکانی هەرس دەکات بۆ ئەوەی هەرس بن. ڕیخۆڵە باریکە کرداری هەرسی تێدا ڕوودات. جگەر لە زراو دەرداتە ناو ڕیخۆڵە بۆ خۆراکە مادەکان یارمەتی کرداری هەرس دەدەن بەتایبەتی چەوریەکان. پەنکریاس هەروەتر کە ئاوکانی هەرس بەرهەم دێنێت لە ڕێگەی جۆگەی تایبەتیەوە ئاوکانی هەرس دراتە دیواری ڕیخۆڵە ناو ڕیخۆڵە بۆی خۆراکە مادەکان هەرس بێت. کەواتە ئەم چوار ئەندامە زۆر زۆر گرنگە بۆ هەرسکردنی خۆراک، هەمیان بۆ تێکشکاندنی خۆراکە مادەکان کار دەکان بۆ گەردەکان یەکەی بچووکتر کە لەش بتوانێت وزەی لەو خۆراکە مادانە دەستکەوێت. دێنە سەر بابەتێکمان هەیە پێی دەرێن کۆئەندام. کۆئەندام لە چ پێکهاتیە؟ لە کۆمەڵێک ئەندام پێکهاتیە. کۆئەندام لە کۆمەڵێک ئەندام پێکهاتووە. ئەمانە بریتیە لە کۆمەڵێک ئەندام کە تەواوکەری فەرمانە سەرەتاییەکان لە نێوانیاندا هەیە کۆیان دەکاتەوە. کەواتە کۆئەندام پێکهاتیە لە کۆمەڵێک ئەندام. هەر ئەندامێک فرمانی سەرەتایی تایبەت بە خۆی هەیە. هەموویان بەیەکەوە کۆئەندام دروست دەکەن. ئەندامیش کۆئەندامیش فرمانێکی تایبەتی خۆی هەیە. واتە بریتیە لە کۆمەڵێک ئەندام کە بەیکەوە کار دەکەن بۆ بەجێهێنانی فرمانێکی دیاریکراو. گەدە ئەندامێکە ئاستێکی بەرزی ڕێکخستن لە لەش بەجێ دێنێت. بۆ؟ گەدە ئەگەر بێت و تەماشا کەینێ ئەو کتێبینێکە ساڵە تانی وزاری شاتوتەوە گەدە ئەندامێکە لە چوار جۆر شانە پێکاتوە باسمان کرد فرمانی چیە خۆراکە مادەکان تێکەڵ بە ئەنزیمەکانی هەرس دات یارمەتی کە دەبێتە هۆی هەرسکردنی خۆراکە مادەکان کەواتە ئاستێکی بەرز ڕێکخستن پێک دێنێت بەڵام ئەگەر بێت و تەماشاکەی باس لە شانە بکەین کەواتە ئاستەکەی نزمترە کامیان ئاستی بەرزترە گەدە ئاستەکەی بەرزتر لە چوار جۆر شانە پێکات و و فرمانێکی دیاریکراویش بەخۆی بەجێدێت بۆ نمونە کام لەمانە ئاستێکی ڕێکخستنی بەرز دەنوێنێت دەمارە خانە ئێسک و گەدە بەڵێ تەمەشا ئەگەر بێت و دەمارە خانە بکەینێ یاخو ئێسک بکەینێ یاخو گەدە بکەین یاخو ماسۆکە بکەین کامیان زانی ئەندامن دەمارە خانە ئەمە بخۆی عاتەن خانەیە ئێسک دەبتە چ دەبتە شانە گەدەش دەبتە چ ئەندام کەواتە ئەندام ماسۆکە ڕیشاڵش ئەمەش بەخۆی خانەیە کەواتە کامیان لێرانە ئەندامن گەدە ئەندامە بۆیە ئاستێکی بەرز لە ڕێکخستن پێک دەهێنێت بەڵێ ئەمە دەربارەی ئەم پرسیارەی پرسیارەشکەمان هەیە پەیوەندیەکمان هەیە زۆر زۆر گرنگە ئەم پەیوەندی زۆر لێ نعێنێتەوە شانە ئەندام ئەگەر بێت تەماشا ئەم پرسیارەکە نێ ئەمە ڕیزبەندیە شانە بووە ئەندام کەواتە لە بچووکەوە بۆ ڕیزبەندەکە لە بۆ گەورە ئەندام کۆئەندام شانە خانە ئەندام شانە باش کۆئەندام زائیدە خانە لێرانە وەڵامی ڕاست ئەوە وەڵامی ڕاستە ئەمە چییە ئەمە وەڵامی ڕاستە کومان زانی وەڵامی ڕاستان بە پێی ڕیزبەندیەکەی تەماشا کە بابە ئەندام دێ کۆمەڵێک ئەندام بەیەکەوە چمان دروست دەکەن کۆئەندام دروست دەکەن ئەمە بۆ هەڵەیە ئەمە شانە بوویتە خانە واتە لە گەورە بۆ بچوک ئەمەش نابی ئەندام شانە ئەمەش بە هەمان شێوە لە گەورە بۆ بچوک کۆ ئەندام خانە ئەمەش نابی کەواتە وەڵامی ڕاست کامە هەیە ئەی ڕاستە پرسیارەشکەمان هەیە دەرێ ئەندام پێک دێت ئەمە پێناسەی ئەندامان کرد گوتمە ئەندام پێک دێت لە کۆمەڵێک چ لە کۆمەڵێک شانەی هەمەجۆر هەڵدەستن بە بەجێهێنانی فرمانێکی دیاریکراو کەواتە نووسرایە ئەی کۆمەڵە خانەیەکی لێکچوو هەڵەیە شانەی لێکچوون بەیەکەوە کار دەکەن ئەمەش هەڵەیە کۆمەڵە شانەیەکی جیاوازن بەڵێ کۆمەڵە شانەیەکی جیاوازن بەیەکەوە کار دەکەن بۆ بەجێهێنانی فرمانێکی دیاریکراو ئەمەش نووسرایە کۆمەڵی خانەی هەمەجۆرن غەڵەتە کەواتە کۆمەڵە شانەیەکی جیاوازن ئەمە دەربارەی ئەندام و کۆئەندام. بەڵێ ئێستا قوتابیانی خۆشەویست دێنە سەر بابەتێکی نوێ کە زۆر زۆر گرینگە تەواوکاری کۆئەندامەکان. تەواوکاری کۆئەندامەکان لە دوو خاڵدا خۆی دەنوێنێت ئێستا بە ڕوونی باسی دەکەین. تەواوکاری کۆئەندامەکان وەکو پێناسەیەک بزانین چییە؟ دەێ تەواوکاری کۆئەندامەکان پەیوەندی نێوان کۆئەندامەکانی لەشە. تەواوکاری کۆئەندامەکان پەیوەندی نێوان کۆئەندامەکانی لەشە بۆ کۆئەندامی سوڕان، کۆئەندامی هەناسە، کۆئەندامی دەردان، دەرهاویشتن. ئەم هەموو کۆئەندامن هەمیان هەموان پەیوەندیان بەیەکەوە هەیە هەموان پەیوەندیان بەیەکەوە هەیە کەواتە تەواوکاری کۆئەندامەکان پەیوەندی نێوان کۆئەندامەکانی لەشە کە ئاستێکی بەرز لە ڕێکخستن پێکدەهێنێت باس لە کۆئەندام دەکەین کۆئەندام لە ئەندامەکان پێکدێت و کە تەواوکاری فرمانە سەرەتایەکان لە نێوانیاندا کۆیان دەکاتەوە هەمومان دەزانین کۆئەندام لە کۆمەڵێک ئەندام پێکدێت هەر ئەندامێک فرمانێکی سەرەتایی تایبەت بە خۆی هەیە کەواتە ئەم کۆمەڵە ئەندامانە کە کۆئەندام پێکدێنن فرمانێکی سەرەتاییان هەیە هەموان لە ژێر کۆئەندام کۆدەکرێنەوە. کەواتە کۆئەندام لە ئەندامەکان پێکدێت کە تەواوکاری فرمانە سەرەتاییەکان لە نێواندا کۆیان دەکاتەوە. هەندێک لە ئەندامەکان دەرێ هەندێک لە ئەندامەکان بە فرمانی سەرەکی لە لەشدا ڕادەبن یەعنی ئەندامەکانی لەشماندا هەریەکە فرمانی سەرەکی خۆی هەیە، فرمانی تایبەتی خۆی هەیە. هەندێک لە ئەندامەکان بە فرمانی سەرەکی لە لەشدا ڕادەبن. لەوانەیە ئەو ئەندامە پاشکۆ بێت بۆ کۆئەندامێکی تر. مانای چییە؟ یانی ئەندامێکمان هەیە سەر بە کۆئەندامی هەرسە، لەوانەیە ئەو ئەندامە ڕۆڵی هەبی، بەشداری بکات لە کۆئەندامێکی دیکە. کەواتە ئەمە لەو حاڵەتەدا بابەتەکەمان ئەوەیە کەواتە هەندێک ئەندام لە لەشدا بە فرمانی سەرەکی ڕادەبن، لەوانەیە پاشکۆ بن بۆ کۆئەندامێکی دیکە. ئێستا نموونەمان هەیە لەسەر ئەویش. لەوانەیە پاشکۆ بن بۆ زیاتر لە کۆئەندامێک، ئەوجا شەرت نییە یەک کۆئەندام، لەوانەیە دوو کۆئەندام یان زیاتر، ئەمەش تەواوکاری کۆئەندامەکان دەردەخات. کەواتە تەواوکاری کۆئەندامەکان خاڵی یەکەم لێرە خۆی دەنوێنێت. هەر حاڵەتێک لە پرسیاردا هاتەوە گۆتی ئەندامەکانی لەشی مرۆڤ هەریەکەیان بە فرمانێکی سەرەکی ڕادەبن، لەوانەیە پاشکۆ بن بۆ بۆ کۆئەندامێک یان زیاتر، هەر باسی کرد پاشکۆ بن بۆ کۆئەندامێک یان زیاتر، ئەمە دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان دەنوێنێت، کەواتە ئەم تێبینیە زۆر زۆر گرینگە، هەر حاڵەتێک باسی کرد کە ئەندامێک پاشکۆ بێت بۆ زیاتر لە کۆئەندامێک ئەمە دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان، ئێستا نمونەشمان هەیە لەسەری. پرسیارێکمان لێرە هەیە دەرێ ئایا دەکرێت ئەندامێک لە لەش پاشکۆ بێت بۆ زیاتر لە کۆئەندامێک لە وەڵامدا دەڵێن بەڵێ، بۆ نمونە پەنکریاس، ئەگەر باس لە پەنکریاس بکەین ئەندامێکە ئەندامێکە تەماشا دەکەین لەلایەک سەر بە کۆئەندامی هەرسە لەلایەکی ترەوە سەر بە کوێرە ڕژێنە کۆئەندامە کە لە بەندی پێنج باسی دەکەین ان شاء اللە بۆچی سەر بە کۆئەندامی هەرسە؟ ئەگەر بێت و پەنکریاس وەرگرین ئەندامێکە دەکەوێتە ژێر گەدەوە، ئەم ئەندامە فرمانی دەردانی ئاوگەکانی هەرسە واتە ئەنزیمەکانی هەرس، ئەنزیمەکانی هەرس دەردەدات بۆ چەندرێ ڕاستەوخۆ بۆ ناو دوازدەگرێ واتە بۆ ناو بەشی یەکەمی ڕیخۆڵەواریکە بۆی خۆراکەمانەکان لەوێ هەرس بن کەواتە دەردانی ئاوگەکانی هەرس دەگەڕێتەوە سەر بە کۆئەندامی هەرسە کەواتە لێرانە پەنکریاس سەر بە کۆئەندامی چیە سەر بە کۆئەندامی هەرسە بە هەمان شێوە پەنکریاس هەڵدەستێت بە دەردانی یاخۆ با بڵێین بەرهەمهێنانی چ زیندە هۆرمۆنەکان بە تایبەتی ئەنسۆلین و گلوگاگۆن ڕاستەوخۆ دەریان دەداتە خوێن بۆ ڕێکخستنی ڕێژەی شەکر لە خوێن ئەمەش لەو حاڵەتەدا سەر بە کوێرە ڕژێنە کۆئەندامە کەواتە پەنکریاس نمونەیەکە لەسەر ئەو ئەندامەی کە بە پاشکۆ دادەنرێت واتە سەر بە کۆئەندامی هەرسە و لەلایەکی تریشەوە بەشداری دەکات بە کوێرە ڕژێنە کۆئەندام ئەمە دەربارەی دەربارەی پەنکریاس کەواتە پەنکریاس هەموو ئەو ئەوگانەی واتە ئەنزیمانەی دەریان دەدات تاڕادەیەک بەشداری دەکەن لە کرداری هەرسدا بەڵام پەنکریاس زیندە هۆرمۆنی گرینگیش بەرهەم دێنێت کەواتە لێرە پەنکریاس دوو فرمانی هەبوو فرمانێکیان ئەنزیمەکانی هەرس دەردات فرمانی دووەمیان دەردانی هۆرمۆنەکانە عادەتەن هۆرمۆن هانی ئەندامەکان دەدات بۆ نمونە ئەنسۆلین هانی خانەکان دەدات بۆ چ بۆ وەرگرتنی شەکرەکان شەری گلوکۆز ئاوکانی هەرس ئەوەشمان باس کرد بەڵێ کوێرە ڕژێنە کۆئەندامە باش نمونەی هەندێک ئەندامی تکەمان هەیە نمونەی هەندێک ئەندامی تکەمان هەیە کە سەر بە دوو کۆئەندامن بۆ نمونە گەروو ئەگە باس لە گەروو بکەین ڕێڕەوەکی هاوبەشە لە نێوان هەرس و هەناسە واتە هاوبەشە ئەمەش بە دەتوانین برێن بە تەواوکاری کۆئەندامەکان دادەندرێت یاخۆ پێست پێستی مرۆڤ دەتوانین بە بەرگری وەرەوە دەرهاویشتنیش وەکو کۆئەندامەکی پۆشەریش دابندرێت یاخۆ ژێرلانگ ئەگەر بێت و باس لە ژێرلانگ بکەین لە بەندەکانی داهاتوودا باسی دەکەین، ژێرلانگ لە کۆئەندامی دەمار لە بەندی چارەم لە بەندی پێنجەمیش باسی دەکەین، ژێرلانگ ئەندامێکە لە کۆئەندامی دەمار، ژمارەیەک چالاکی کۆئەندامی دەمار ڕێکدەخات و هەروەها و هەروەها ڕۆڵیشی هەیە لە چ لە کوێرە ڕژێنە کۆئەندام لە کوێرە ڕژێنە کۆئەندام تەماشا دەکەنێ ژێرلانگ هەندێک هۆرمۆن ئەمانە بەرهەم دێنێت. ئەمانە هەندێک نمونە بن دەربارەی ئەو ئەندامانەی کە پاشکۆنە دەتوانم برێم لە دوو کۆئەندام یان زیاتر کار دەکەن. پرسیارێکمان هەیە دەرێ چۆن کۆئەندامەکانی لەشی مرۆڤ هاوکاری یەکتری دەکەن؟ ئەمەش تێبینی دووەمە لەسەر تەواوکاری کۆئەندامەکان. کەواتە لە تەواوکاری کۆئەندامەکان هەر کاتێک باس کرا کە ئەندامێک پاشکۆ بێ بۆ زیاتر لە کۆئەندامێک ئەمە دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان. دووەم تێبینیمان هەیە کە زۆر زۆر گرینگە هەر کاتێک لە پرسیاردا هاتەوە کە کۆئەندامێک یاخود دەتوانم بڵێم دوو کۆئەندام یان زیاتر کاری یەکتری تەواو دەکەن ئەم حاڵەتەش دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان. بۆ نمونە تەماشا ئەو پرسیارە کەین چۆن کۆئەندامەکانی لەشی مرۆڤ هاوکاری یەکتری دەکەن یاخۆ پەیوەندی نێوان نێوان کۆئەندامەکان چۆنە ئەمە دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان دەرێ هەر کۆئەندامێک هەر کۆئەندامێک فرمانێکی دیاریکراو تایبەت بە خۆی بەجێ دەهێنێت هەر کۆئەندامێک فرمانێکی تایبەتی دیاریکراو بە خۆی بەجێنێت بەڵام بۆ ئەوەی زیندەوەر لە ژیاندا بەردەوام بێت پێویستە هەموو کۆئەندامەکان پێکەوە کار بکەن کەواتە مرۆڤ بۆ ئەوەی بژیت پێویستە هەموو کۆئەندامەکان بەیەکەوە کار بکەن بۆ نمونە کۆئەندامی سوڕان کۆئەندامی هەناسە کۆئەندامی هەرس ئەگەر بێت و یەک لەم کۆئەندامانە لە کار بکەوێت ئەم مرۆڤە ناژی کەواتە پێویستە هەموو کۆئەندامەکان بەیەکەوە کاری یەکتری تەواو بکەن بۆ ئەوەی ئەم مرۆڤە بە زیندوویی بمێنێتەوە کەواتە تەواوکاری ئەم کۆمەڵە ئەندامانە دەچێتە بواری تەواوکاری کۆئەندامەکان واتە هەموو کۆئەندامەکان کاری یەکتری تەواو دەکەن. بۆ نموونە دابەشکردنی خۆراکە مادە پەیدابووەکان لە کۆئەندامی هەرس. هەموومان دەزانین کە ئێمە خۆراکێک دەخۆین دەچێتە گەدە، لە گەدە دەچێتە ڕیخۆڵەکە و کرداری هەرسی بەسەردا دێت. لێرانە دابەشکردنی خۆراکە مادە پەیدابووەکان لە کۆئەندامی هەرس بەهۆی چییەوە دەبێت؟ بەهۆی کۆئەندامی سوڕانەوە دەبێت. ئەگەر کۆئەندامی سوڕان ئەم خۆراکە مادە لە ڕیخۆڵەبارەکە نەگوازێتەوە بۆ خانەکانی لەش، خانەکانی لەش پەکیان دەکەوێت، وزەیان دەست ناکەوێت. کەواتە دابەشکردنی خۆراکە مادە پەیدابووەکان لە کۆئەندامی هەرس بەهۆی کۆئەندامی سوڕانەوە دەبێت. ئەم پرسیارە زۆر زۆر گرینگە قوتابیانی خۆشەویست. دەرێ چاڵاکی کۆئەندامی سوڕان لەسەر چ بەندە؟ چاڵاکی کۆئەندامی سوڕان لەسەر دوو خاڵی زۆر زۆر گرینگە. یەکەمیان خۆراکی مادەی پەیدابوو لە کۆئەندامی هەرس، دووەمیان ئۆکسجینی هاتوو لە کۆئەندامی هەناسە. چونکە ئەو خۆراکە مادانەی کۆئەندامی سوڕان ئەو خۆراکە مادەی کە لە کۆئەندامی هەرسەوە بەرهەم دێت بەهۆی کۆئەندامی سوڕانەوە دەگوازێتەوە بۆ خانەکان و هەروەها ئەو ئۆکسجینەی کە لە سییەکانمان لە سیکڵانەسکانی هەوا دێتە ناو لەشمانەوە بەهۆی کۆئەندامی سوڕانەوە دەگوازێتەوە بۆ ناو خانەکانی لەش بۆ دەستکەوتنی وزە. پرسیارێکمان هەیە پێ گرنگی پەیوەندی نێوان کۆئەندامەکان نێوان کۆئەندامەکان بزان گرنگیان چییە؟ بەڵێ گرنگی پەیوەندی نێوان کۆئەندامەکان چییە؟ بەڵێ بۆچی پێویستە پەیوەندیەک لە نێوان کۆئەندامەکاندا هەبێ؟ دەرێ تاوەکو خۆراک و وزە بگەێنرێتە هەموو شانەکانی لەش. ئەگەر بێت و پەیوەندی لە نێوان کۆئەندامەکاندا نەبێت ئەم خۆراکە مادە، ئەم وزەیە، ئەم ئۆکسجینە ناگوازێتەوە بە شێوەیەکی دروست بۆ خانەکانی لەش، کەواتە تاوەکو خۆراک و وزە بگەنرێتە هەموو شانەکانی لەش. دووەمیان بۆ پاراستنی هاوسەنگی ناوەوەی لەش، بۆ ئەوەی خانەکان یاخۆ ئەندامەکان بە شێوەیەکی ئاسایی کار بکەن، واتە هاوسەنگی ناوەکی بپارێزێت، پێویستە هەموو کۆئەندامەکان هاوکاری یەکتری بکەن. پرسیارێکمان هەیە پرسیارێکی وزاری ساڵێک هاتبووە، دەرێ کوێرە ڕژێنە کۆئەندام هۆرمۆنەکان دەردەدەن کە چالاکی کۆئەندامی زاوزێ ڕێکدەخەن، ئەمە نموونەیەکە بۆ چ؟ ئەمە نموونەیەکە بۆ تەواوکاری کۆئەندامەکان، نووسرایە بۆ کۆئەندام، تەواوکاری کۆئەندامەکان یاخو ئەندام یاخو شانەکان، کەواتە بەڵێ. بەڵێ قوتابیان خۆشەویست ئەم پرسیارە زۆر زۆر گرنگە ساڵێک لە ئیمتیحان هاتبووە لە وەرزاری چ ڕژێن و کۆندام هۆرمۆنەکان دەدەن وەڵامی ڕاست تەواوکاری کۆئەندامەکان ئەمە ڕاستە بەڵێ چۆنێتی کارکردنی کۆئەندامەکانی پەیکەر ئێستا نمونەیەکمان هەیە لەسەر ئەو نمونەیە چۆنێتی کارکردنی کۆئەندامەکانی پەیکەر و ماسولکە و دەمار هەناسە و سوڕان لە لەشی کەسێک کە لە ئاودا مەلە دەکات کەسێک لە ئاودا مەلە دەکات تەمەشا دەکەینێ چەند کۆئەندامێک بەیەکەوە کار دەکەن پێنج کۆئەندام بەیەکەوە کار دەکەن بۆ نمونە کەسێک کە لە ئاودا مەڵە دەکات پەیکەر ماسولکان بەشداری دەکەن پەیکەر تەماشا دەکەینێ کۆئەندامی پەیکەر واتە ئێسکە پەیکەر زائیدەن ماسولکە زائیدەن دەمار کەواتە ئەم سێ کۆئەندامە زۆر زۆر گرنگن و هەروەها کۆئەندامی هەناسە کە لە هەناسە ئۆکسجین دابین دەکەن و هەروەها کۆئەندامی سوڕانیش کەواتە کەسێک لە ئاودا مەلە دەکات پێنج کۆئەندام بەیەکەوە کار دەکەن بۆ ئەوەی ئەم مرۆڤە بتوانێت لە ئاودا مەلە بکات گۆتمان ئێسکە پەیکەر و هەروەها ماسولکە زائیدەن گۆتمان دەمار کۆئەندامی دەمار گرنگی هەیە و هەروەها کۆئەندامی هەناسە کە ئۆکسجین دابین دەکات کۆئەندامی سوڕانیش کە ئۆکسجین دەگوازێتەوە. ئەمە دەربارەی کۆئەندام و بەڵێ دێنە سەر بابەتەکی نوێ ئەویش چمانەیە لەشە کەلێنەکان کەلێنەکانی لەش لە لەشی مرۆڤدا ژمارەیەکی زۆر لە کەلێنەکان هەن بەڵام پێنج کەلێنی سەرەکی هەیە لە لەشی مرۆڤدا ئەم کەلێنانە فرمانیان هەیە فرمانی کەلێنەکان لە لەشی مرۆڤدا چیە کەواتە کەلێنەکان چن ئەو بۆشایانەن کە لە لەشی مرۆڤدا هەن کە ئەندامەکان یان دەتوانین بلێین کۆئەندامەکانی لەشیان تیادایە، فرمانی کەلێنەکانی لەشی مرۆڤ چیە؟ پاراستنی ئەندامەکانە لە زیان، واتە لە زیان دەیانپارێزێت، دەیانپارێزن و هەروەها ڕێ بە ئەندامەکان دەدەن کە کارەکانی خۆیان ئەنجام بدەن، بۆ نموونە باس لە سنگە کەلێن دەکەین، ڕێگە بە سییەکان دەدات کە گرژ بێت و هەروەها خاو بێتەوە. نموونەی کۆئەندامەکان پێناسەکی لەشە کەلێنەکانمان هەیە، کەواتە ئەگەر بێتو تەماشا وێنەیەش بکەینێ لەشە کەلێنەکان دەرێ ئەو کەلێنانەن کە زۆر لە ئەندامەکان و کۆئەندامەکانی لەشی مرۆڤیان تێدایە ئەندامەکان و کۆئەندامەکانی لەشی مرۆڤیان تێدایە یەعنی هەم ئەندامی تێدایە هەم کۆئەندامەکانی لەشی مرۆڤیان تێدایە فرمانیان دەرێ ئەندامەکانی ناوە لە زیان دەپارێزن واتە چیان لێ دەکەن دەیانپارێزن ئەندامەکانی ناوە گوتمان لە زیان دەپارێزن ئەکاتە ئەو کەلێنە کە زۆربەی ئەندامەکان و کۆئەندامەکانی لەشی مرۆڤیان تێدایە فرمانیان ئەندامەکانی ناوەوە لە زیان دەپارێزن بۆ نمونە نمونەیەکمان هەیە لەسەر چ لەگە سنگە کەلێن ئەگەر تەماشا سنگە کەلێن بکەینێ ڕێگە بە ئەندامەکانی وەکو سیەکان دەدەن گە گرژ بن و خاو بنەوە لە کاتی هەناسەداندا سیەکانمان فراوان دەبن دوایش دەچنەوە باری ئاسایی خۆیان کەواتە ئەم گرژبوون و خاوبوونەوە سنگە کەلێن وای کردو کە ڕێگە بە سیەکان بدات ئەم جولەیە ئەنجام بدات لەگەڵ ئەوەشدا بە پاڵپشتکراوی و بێزیان دەمێنەوە تێبینێکمان هەیە هەر کەلێنێکی لەش دەکرێت یەک ئەندام یان زیاتری هەبێت ئەوەمە باس کرد هەر کەلێنێکی لەش دەکرێت یەک ئەندام یان زیاتری تێدا بێت پرسیارێکمان هەیە کەلێنە سەرەکیەکانی لەشی مرۆڤ دیار بکە و ئەو ئەندامانەی کە دەکەونە ناوینشانەوە دیاریان بکە بەڵێ تەمەشا دەکەین لە لەشی مرۆڤ پێنج کەلێنی سەرەکی هەیە، ئەم پێنج کەلێنە ئەندامەکان و کۆئەندامەکانی لەشی مرۆڤیان تێدا هەیە و دەتوانن کارەکانی خۆیان تێدا ئەنجام بدەن و بەبێ زیان واتە بە پارێزراوی بمێننەوە. یەکەم کەلێنمان هەیە کەللە کەلێن. کە باس لە کەللە کەلێن دەکەین تەمەشایەکی وێنەیی بکەین قوتابیانی خۆشەویست ئەمە کەللە کەلێنە. کەللە کەلێن ئێسکانی کەللەی کەلێن وەکو سندوقێکی وایە کە دەماغی پاراستووە. کەواتە دەماغ دەپارێزێت ئەمە پێی دەلێن چ کەلە کەلێن کەواتە لێرەنا گرنگترین شت بۆ لە ئیمتحانی وزاری کەلێنەکەی بزانی و هەروەها نموونەکەشمان هەیە کەلە کەلێن ئەو کەلێنانەی لەشە کە دەماغی تێدایە دڕکە کەلێن ئەو کەلێنەی لەشە کە دڕکە پەکی تێدایە سنگە کەلێن ئێستا با دوای شەڕەکەین لەسەر وێنەکەی ئەمە شاکەنی بابم ئەمە دەماغە کەلە کەلێنە کەچی تێدایە دەماغی تێدایە واتە دەبێتەوەی پاراستنی دەماغ لە زیان لە بەرکەوتن دەیپارێزێت دووەم کەلێنمان هەیە دڕکە کەلێن. دڕکە کەلێن لە کوێندا هەیە؟ ئەگەر بێت و تەمەشا کەین ببڕەی پشت، ئەو بڕبڕەی پشتەی کە لە پشتی مرۆڤدا هەیە هەمووی هەر بڕبڕەیەکی وەرگرین دەبینین کونێکی تێدایە، هەموو بڕبڕەکان لەسەر یەک جۆگەیەک دروست دەکەن، جۆگەیەک پێک دێنن، لەناو ئەو جۆگەیە چ هەیە؟ دڕکە پەتک هەیە. کەواتە ئەم جۆگەیە پێ دەلێن دڕکە کەلێن. درێژترین کەلێنەکانی لەشی مرۆڤ چییە؟ دڕکە کەلێنە. چی تێدایە؟ دڕکە پەتکی تێدایە. کەواتە دووەم کەلێن لە لەشی مرۆڤ درێژترین کەلێنەکانی لەش بریتیە لە دڕکە کەلێن، ئەو کەلێنەی لەشە کە دڕکە پەتکی تێدایە. ئەمە دڕکە پەتکی تێدایە. درێژ دەبێتەوە بەم شێوەیەی دەبین ئەمە پێ دەلێن دڕکە کەلێن. سێیەم کەلێنمان هەیە پێی دەلێن سنگە کەلێن. سنگە کەلێن واتە کەلێنی سەرەوەی ناو پەنچک. کەلێنی چ؟ سەرەوەی ناو پەنچک. لێرانە ئەم دوو کەلێنە زۆر زۆر گرینگن تەماشاکەی سنگە کەلێن لەگەر سکە کەلێن. سنگە کەلێن لەگەر سکە کەلێن پێیان دەڵێن چ؟ پێیان دەڵێن قەدە کەلێن. پێیان دەڵێن چ بابە؟ قەدە کەلێن. سنگە کەلێن لەگەر سکە کەلێن بەهۆی ناو پەنچکەوە لەیەکەوە جیا دەکرێنەوە. باس لە سنگە کەلێن دەکەین. سنگە کەلێن واتە کەلێنەکانی سەرەوە واتە سەرەوەی ناو پەنچک. ئەو کەلێنەی لەشە کە دەکەوێتە سەرووی ناوپەنچک، دڵ، سورێنچک، ئەندامەکانی کۆئەندامی هەناسەی تێدایە، کەواتە سێ ئەندامی زۆر زۆر گرینگی تیادا هەیە، یەکەمیان دڵ، دوایە سورێنچک، دوایە ئەندامەکانی کۆئەندامی هەناسەی تێدایە، ئەمە پێی دەلێن چ؟ سنگە کەلێن، واتە کەلێنی سەرەوە، بەشێکە لە قەدە کەلێن. دێینە سەر جۆری دووەم لە قەدە کەلێن، واتە جۆری چوارەم لە کەلێنەکان، پێی دەلێن سکە کەلێن، واتە کەلێنی خوارەوە، واتە ئەو کەلێنەی کە دەکەوێتە ژێر ناوپەنچک، ئەمە ناوپەنچکە، ئەمەش دەکەوتە سنگە کەلێن ئەگەر تەمەشا کەنێ ئەمە سکە کەلێنە سکە کەلێن بزانی چی تێدا هەیە ئەو کەلێنەی لەشە ئەو کەلێنەی لەشە کە هەندێک ئەو کەلێنەی لەشە کە هەندێک لە ئەندامەکانی کۆئەندامی هەرسی تێدایە قوتابیانی خۆشەویست ئەم پرسیارە زۆر زۆر گرینگە زۆر جار ئێمە کە باس لە سکە کەلێن دەکەین لەوانەیە زۆر کەس برێ ئەندامەکانی کۆئەندامی هەرسی هەمووی تێدایە نەخێر ئەندامەکانی کۆئەندامی هەرسی هەمووی تێدا نیە بۆ نمونە سورێنچک دەکەوتە سنگە کەلێن بەشێکە لە کۆئەندامی هەرس کەواتە سکە کەلێن کەلێنی خوارەوەی قەدە کەلێنە دەکەوێتە ژێر ناوپەنچک هەندێک لە ئەندامەکانی کۆئەندامی هەرسی تێدایە جگەری تێدایە گەدەی تێدایە ڕیخۆڵە بەخسەت جگەر پەنکریاس ئەمانەی هەمووی تێدایە کە دەکەوێتە ژێر ناوپەنچکەوە لە سەرەوەی حەوزدایە کەواتە هەندێک لە ئەندامەکانی کۆئەندامی هەرسی تێدایە. دێینە سەر پێنجەمیان کە پێی دەلێن حەوزەکەلێن. حەوزەکەلێن دەکەوێتە بەشی خوارەوەی سکەکەلێن. ئەو کەلێنانەی لەشە کە دەکەوێتە ناو ئێسکانی حەوز، ئەندامەکانی هەردوو کۆئەندامی زاوزێ و دەرهاوشتنی تێدایە. لێرە گەر بێت و تەماشا کەین باس لە حەوزەکەلێن بکەین، نووسرایە ئەندامەک هەردوو ئەندامەکانی هەردوو کۆئەندامی زاوزێ و دەرهاویشتنی تێدایە. بەڵام لێرانەش لەوانەیە نەتوانین برێن هەموو ئەندامەکانی کۆئەندامی زاوزێی تێدا چونکە لە بەندی شەشەم باس دەکەین هەندێک ئەندامان هەیە لەوانەیە نەکەونە حەوزەکەلێن بۆ نمونە ئێستا دەرهاویشتن کە باس لە گورچیلەکان دەکەین گورچیلەکانی مرۆڤ ڕاستە سەر بە کۆئەندامی دەرهاویشتنن بەڵام ناکەونە حەوزەکەلێن دەکەونە دیوی پشتەوەی سکەکەلێن ئەمە بابەتێکە بەڵام لێروکانە کە باس کراوە ئەندامەکانی هەردوو کۆئەندامی زاوزێ و دەرهاویشتن دەکەونە حەوزەکەلێن کەواتە لە پرسیاریشدا بەوە هەر بەم شێوەیە دەتوانین وەڵام بدەینەوە پرسیارێکمان هەیە دەرێ کام لەم ئەندامانەی خوارەوە کام لەم ئەندامانەی خوارەوە دەکەوێتە سنگە کەلێن سورێنچک هەردوو سییەکان و هەروەها دڕکە پەتک ئەمە تەماشا دەکەین دڕکە پەتک دەکەوێتە چ دەکەوێتە دڕکە کەلێن بەڵام سورێنچک و هەردوو سییەکان دەکەونە چێندەرێ دەکەونە کەواتە وەڵامی ڕاست وەڵامی ڕاست گوتمان ئەیوبی بێکەوە ڕاستە پرسیارشکەمان لێ ئەو کەلێنەی کە ئەندامێک یان زیاتر ئەمە گوتمان کەلێنەکان ئەندامێک یان زیاتری تێدا هەیە، زیاتر لە ئەندامەکانی کۆئەندامی هەرسی تێدایە بریتیە لە چ؟ دڕکە کەلێن، سنگە کەلێن و هەروەها سکە کەلێن. تەماشا دەکەینێ ئەو کەلێنەی کە ئەندامێک یان زیاتری تێدایە، دڕکە کەلێن تەنها دڕکە پەچی تێدایە، بەڵام سنگە کەلێن دەبینین سورێنچ تێدایە، دڵی تێدایە، سییەکانی تێدایە و سچیش تەماشا دەکەین جگەرە، پەنکریاسە، ریخۆڵەیە، ئیتر گەدەیە ئەمانەی تێدایە کەواتە وەڵامی ڕاست لێرەنا سنگە کەلێن و سکە کەلێن گوتمان چ دەبیتن هەردوو ئەندا هەردووکیان ڕاستن واتە C و B بەیەکەوە ڕاست دێینە سەر ناوپەنچک بزانین ناوپەنچک چییە قوتابیانی خۆشەویست ناوپەنچک لێرانە ئاماژەمان پێکرد ناوپەنچک دیوارێکی ماسولکەییە کەواتە پەیکەرە ماسولکەیە بە پەیکەرە ماسولکە ناو دەبرێت چونکە بە پەراسۆکانەوە بە دەزەبزەرەکانی لە شێوەی چیە؟ لە شێوەی پێکهاتەیەکی قۆقزدایە، لە شێوەی پێکهاتەیەکی قۆقزدایە کە سنگە کەلێن لە سکە کەلێن جیا دەکاتەوە، ڕۆڵی سەرەکی هەیە لە کرداری هەناسەدان، لە داهاتوودا باسی دەکەین کە کاتێک کە ناوپەنچک گرژ دەبێت یاخو خاو دەبێتەوە ڕۆڵی هەیە لە چ؟ لە کرداری هەناسە وەرگرتن و هەناسە دانەوە. ئەمە بە نسبەت ناوپەنچک بەڵێ. کەواتە ناوپەنچک بریتییە لە دیوارێکی ماسولکەیی کە لە شێوەی قۆقزدایە بە پەراسۆکانی خوارەوە بەندە، کەواتە پەیکەرە ماسولکەیە، کەواتە پەیکەرە ماسولکەیە. هەردوو کەلێنی سەرەکیەکەی قەد، سنگەکەلێن و سکەکەلێن لێکتر لەشی مرۆڤ لێکتر جیا دەکاتەوە وەکو پەیکەرە ماسولکەیەک ڕۆڵی گرینگی هەیە لە چ لە کرداری هەناسەدان. لێرە پرسیارێکمان هەیە. وەکو بیرۆکەکی ڕەخنەگرانە لە لەشدا ئێسکەکان لە لەشدا ئێسکان دەوری کەلێنەکان دەدەن دەوری چ دەدەن دەوری کەلێنەکان دەدەن کە دەماغی تێدایە کەواتە کەل لە کەلێن کەل لە کەلێن تەماشا دەکەنێ بە دەماغ بە ئێسکی دەماغ دەڕە بۆی پاڵ پشتی بکات و بیپارێزێت بەڵام هەندێک لە کەلێنەکانی لەشی مرۆڤدا هەن بە ئێسک دەورە نەدراون بۆچی پرسیار لە خۆمان بکەین بۆ نمونە سک ئێستا تەماشا کەنێ سنگە کەلێن بە پەراسۆکان دەورە دراوە دەیپارێزێت وەکو پاراستنێکە بەڵام کە باس لە سکە کەلێن دەکەین تەماشا دەکەین بە ئێسک دەورە نەدراوە بۆ؟ چونکە ئەو ئەندامانەی کە دەکەونە سکە کەلێن پێویستیان بە فراوانبوون هەیە بە تایبەتی بۆ نموونە لە کاتی نان خواردندا گەدە هەڵدەکشێت گەدە دەکشێت یاخود خۆڵەباریکە پێویستیان بە فراوانبوون هەیە بۆیە سکە کەلێنیش لەگەڵیان چ دەکات دەکشێت یاخو لە کاتی دووگیانیدا ئافرەت لە کاتی سکپڕیدا پێویستی بە فراوانبوون هەیە بۆیە ئەم شوێنانە ئەگەر بێت و ئێسک هەبایە ڕێگر دەبوو لە کشانی ئەم ئەندامانە کە ئەمەش نەدەگونجا بۆ ئەندامەکان کەواتە ڕێگری لە کشانی دەکات و مەترسی لەسەر ژیانیدا دەبوو. بۆ نموونە دەرێ لەشدا ئێسکان دەوری کەلێنێک دەدەن کە دەماغی تێدایە بۆ نموونە بەڕای تۆ بۆچی ئێسکان دەوری سکە کەلێن نادەن بۆچی؟ دەرێ چونکە ئەو ئەندامانەی کە دەکەونە سکە کەلێن لە ڕووی قەبارەوە پێویستیان بە فراوانبوون هەیە واتە کشان هەیە بۆیە توانای کشانیان هەیە بەتایبەتی لە کاتی خواردن واتە لە کاتی خۆراک خواردن وهەروەها سکپڕی لە ئافرەتدا ئەگەر پێکهاتووی ڕەق هەبوایە ئەوا دەبووە ڕێگر لە فراوانبوونی ئەو ئەندامانە. دێنە سەر کۆمەڵێک تێبینیمان هەیە، تێبینی دەربارەی بابەتەکە تەماشا دەکەین لێرانە دەرێ سکە کەلێن سکە کەلێن ئەگەر هاتۆ لە پرسیاردا سکە کەلێن گەورەترین کەلێنەکانی لەشە گەورەترین کەلێنەکانی لەشە بەڵام ئەگەر بێت و بەعام بە گشتی وەرگین گەورەترین کەلێنەکان قەدە کەلێنە بە لە دوو بەش پێکهاتە سنگە کەلێن لەگەڵ سکە کەلێن بەڵام سکە کەلێن گەورەترین کەلێنەکانی لەشە بە ئێسک دەورە نەدراوە توانای کشانی هەیە چونکە ئەندامەکانی ناویان توانای کشانیان هەیە بەڵام قەدە کەلێن گەورەترە لە سکە کەلێن چونکە بۆ قەدە کەلێن سکە کەلێن و سکە کەلێن دەگرێتەوە چونکە قەدە کەلێن پێک دێت لە سنگە کەلێن و سکە کەلێن کەواتە بەم شێوەیە گەر هاتەوە ئەگەر سکە کەلێن بوو ئەگەر قەدە کەلێنی دابوو قەدە کەلێن هەڵدەبژێرین بەڵام ئەگەر سکە کەلێن بوو باسی قەدە کەلێن نەکرد بوو ئەوە سکە کەلێن هەڵدەبژێرین کۆندامی هەرس دەکەوێتە قەدە کەلێن واتە قەدە کەلێن واتە سنگە کەلێن و هەروەها سکە کەلێن. گورچیلەکان تازە باسمان کرد گۆتمان ئەندامێکن لە کۆئەندامی دەرهاویشتن بەڵام ناکەونە حەوزە کەلێن بەڵکو دەکەوێتە دیوی پشتەوەی سکە کەلێن. قوتابیانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆم لە بابەتەکانی تەواوکاری کۆئەندامەکان و ئەندامەکان و هەروەها لەشە کەلێنەکان. تا وانەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و سەرکەوتوو سەرفیراز و لەش ساغ بن.